لدوای برارەکەی دادگای نێوبژیوانی پاریس زیاتر لە 40 ڕۆژە هەناردەی نەوتی هەرێمی کوردستان راوەستاوە. سەرباری هەوڵەکان تا ئێستا هیچ وادەیەک بۆ دەستپێکردنەوەی هەناردەی نەوتی هەرێم دیار نییە، هەرچەندە هەرێم و بەغدا لەسەر ڕادەستکردنی نەوتی هەرێم بە حکومەتی فیدراڵی ڕێکەوتوون. بەڵام وەکەم شارەزای بواری نەو دەڵێت ناکۆکی نێوان تورکیا و عێراق هۆکاری سەرەکی دواکەوتنی دەستپێکردنەوەی هەناردەی نەوتی هەرێمی کوردستان. تا ئێستا نە عێراق ئەزانێت لە کەیە دەستپێکاتەوە، نە تورکیا ئەزانێت کەی دەستپێکاتەوانێ. بۆیە کێشەکە ئەوەندەی کێشەی تەکنیکیشە، وەکو باسیەکەن کێشەی سیاسیشە. لەبەرەوەی تورکیا مەرجی هەیە و عێراقیش تا ئێستا نەچۆتە ژێرباری ئەو دوو مەرجەوانێ کە ئەمانە وای کردووە پرۆسەکە دوا بکەوێ. بەداخەوە دیارە نەوتی هەرێمی کوردستان لە چەند ساڵی ڕابردووە بۆ هەرزان فرۆشی و تاڵان فرۆشیە ئیراوە بە تورکیا. ئێستا تورکیا دەیەوێت بە هەمان نرخ بە 19 دۆلار بۆ بەرمیلێک پێی بفرۆشێ. دووهەمیشیان ئەو قەرەبووەی کەوا ملیارێک و 400 ملیۆن دۆلارە دادگای پاریس سەپاندێتی بەسەر دەوڵەتی تورکیا، دەیەوێت عێراق دەیخۆش بێت. عێراق تا ئێستا نەچۆتە ژێرباری ئەو دوو مەرجە قورسەی تورکیاوە. دوای زیاتر لە 10 ساڵ لە فرۆشتنی سەربەخۆی نەوت، دواجار کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستان مەلەفی نەوتی ڕادەستی بەغداد کردەوە، هەرچەندە هەرێم بە مەرجەکانی بەغداد قایل بووە. بەڵام دۆزینەوەی ڕێگێکی نوێ بۆ هەناردەی نەوتی هەرێم وەکاری دواکەوتنی ڕێکەوتنەکەی، وەک سەرۆکی ئەندازیاران لە کۆمپانیای نەوتی باکوور دەڵێت هەناردەکردنەوەی نەوتی هەرێم پێویستی بە گرێبەستێکی نوێ لەگەڵ کوێی ئەو کۆمپانیایانەی کە ئەرکی دەرێنان و هەناردەکردنی نەوتی هەرێمیان لە ئەستۆ گرتووە. کۆمپانیەکانی ئەوانەی لە کوردستان کارەکەن حکومەتی عێراق ڕێکەوتنێکی نوێیان لەگەڵا ئەکات، یعنی بەو سیغەیە کار ناکەکە کە لەگەڵ هەرێمە کاریان کردووە بەو بە شێوەی شەراکەت، بەڵکو پێویستە ئەوانە هەموو ئەگۆ بە کورتی گرێبەستەکانە گۆڕن. هەناردەکردنەوەی نەوتی هەرێم گرێدراوە بە ڕێکەوتنێکی نوێ لە نێوان هەردوو حکومەتی عێراق و تورکیا. بەهۆی هەڵبژاردنەکانی تورکیاش پێناچێت ئەو ڕێکەوتنە بەم زووانە بکرێت. ئەمەش ئەگەرەکانی بەردەم دەستپێکردنەوەی هەناردەی نەوتی هەرێمی کوردستانی بۆ کاتێکی نادیار دواخستووە. دیارترین ئەو ناڕوونەی کە بەهۆی ڕاوەستانی هەناردەی نەوتی هەرێمی کوردستان دروست بووە، ئەو دوودڵەیە کە لە دابینکردنی موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان هاتووە تاراوە، هەرچەندە سەرۆکوەزیرانی عێراق لە چەند ڕۆژی ڕابردوودا ڕایگەیاند دابینکردنی موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان لە ئەستۆی ئەواندایە. بەڵام تاکو ئێستا موچەی مانگی نیسانی فەرمانبەرانی هەرێمی کوردستان دابەش نەکراوە. مەریوان عەبدوڵڵا، کورس نیوز، سلێمانی.